ئەمڕۆ هەڵسان بەکردنەوەی پیشانگایەک لە ناو بازار هەدەفی من لەو پیشانگایە نیشاندانی ڕۆڵی پێشمەرگە بوو و لە پیشانگاکەدا بە 27 تابلۆ بەشداریم کردووە لە تابلۆیەکان بابەتی ینی ڕسمەکان منداڵ و پێشمەرگەیە هەدەفم ئەوە بوو کە پێشمەرگە وەکو پارێزەری وڵات دەربخەم و منداڵیش لە شەڕەکان لە هەموو ڕووداوێکی سروشتی و لە هەموو کاتێکدا منداڵ قوربانی سەرەکیە بۆیە هەوڵمدا دوو بواری جیاواز و دوو ڕۆڵی جیاواز دەربخەم منداڵ وەکو قوربانی و پێشمەرگەش وەکو پارێزەر دوو بابەتی جوان دوو وێنەی جوانێک هەڵبژاردووەیەکیان وێنەی منداڵە کە وەکو هێمای قوربانیدان پیشانیدا و ئەوی ترشیان وێنەی پێشمەرگەیە کە بەردەوام پێشمەرگە بووە قوربانیدا و بەردەوام پێشمەرگە بووە پارێزگاری لە وڵاتەکەمان لە خاک و ئاومان کردووە. ام گروپێکین خوبەخشی ما حس کرد که ام کارێکە وسا بکەین ئەوە دەرەچکە ڕەنگاڕەنگ بکەین نەتەنێ ڕەنگێک چونکە ڕاستی بێرە جەهێکی دڵبەکەرە و یا خوشە و بۆ هاتنوچونە ڕێکا خەڵکی گەلێک ئەلسەر هەی بەس هیمخۆشی گەلێک جارێت بێرێت سەر کەتینە بێ مرۆڤیت ئێشیتن گەلێک دەرەچکێکی ئیزعاجن ما هەزار هەندێدا کرد ئەگەر ئەف دەرەچکە بهێنە ڕەنگکردن و ڕەنگاڕەنگ بیتن دێ بۆ خەڵکیشی خۆش بیتن دەمێ تێنوچن هێن ئیزعاجە خۆ نەبینە ام گروپێکی خوبەخشن ئەمی دڕۆبین سبخکردن ناوان دەرەجا سبخۆمەکین بی هەکە گەلێک بۆ ئەم داوان دیۆرەش دینگەل دا جوانتر بێت و گەلە جێدیژی کە سەرمە دەم چێکن لێ سبخنینە هەکێک ما سبخە بینێت ئەمی گەلە جا چێکن و بجوانی چکە ڕەنگی تووسا گەلێک جوانن Ja, mein Künstlername ist Helmut Artist und ich mache Straßenkunst, Kunst überhaupt schon seit 36 Jahren. Ich bin jetzt im 36. Jahr. Ich mache nicht nur Straßenkunst, leider kann ich von meinen Fresken und Leinwänden nicht leben. Deshalb muss ich mich mit Straßenkunst über Wasser halten. Ja, ich bin die Lea und ich bin hier gerade so vorbeigekommen. Ich habe halt Ferien und bin hier so ein bisschen in der Stadt am Rumlaufen und bin hier vorbeigekommen und musste sagen, ich finde das allgemein sehr faszinierend, dass man irgendwie darauf kommt, sich einfach mitten in der Fußgängerzone irgendwo hinzustellen und einfach mit Kreide oder was er auch immer da benutzt, einfach so ein großes Bild zu malen. Und das sieht ja echt gut aus. Es ist echt beeindruckend.